ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی عێراقی لە ژێربەندی حوتی نەتەوەگرتوەکان دەرکرد. وەزارەتی دەرەوەی عێراق ڕایگەیاند ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی بڕیارێکی سەبارەت بە دەرچوونی عێراق لە ژێربەندی حوتی نەتەوەگرتوەکان دەرکردووە. ئەحمەد مەحجوب وتەبێژی وەزارەتی دەرەوەی عێراق لە بەیاننامەیەکدا ئاشکرا کرد نوێنەراتیەکانی عێراق لە نیویۆرک دانوستانیان لەگەڵ ئەمریکا وڵاتانی تری ئەنجومەنی ئاسایش کردووە بە مەبەستی دەرکردنی بڕیاری 2390 کە 2000 ئەنجومەنەکە بە کۆی دەنگ بڕیارەکەی پەسەند کردووە. وتەبێژی وەزارەتی دەرەوەی عێراق ئاماژەی بەوەش کردووە بڕیارەکە لە کاتێکدا دەرچووە کە ئەنجومەنی ئاسایش دڵنیا بووە لەوەی هەریەکە لە عێراق و نەتەوەگرتوەکان پابەندی تەواوی ڕێوشوێنەکانی بەرنامەی نەوت بەرامبەر خۆراک بوون. دەشڵێت ئەم بڕیارە هەنگاوێکی گرنگە بۆ گەڕانەوەی عێراق بۆ پێگەی یاسایی خۆی لە کۆمەڵگەی نێودەوڵەتی. لەلایەکی دیکەوە ئیحسان عەوادی ڕاوێژکاری وەزارەتی دەرەوەی عێراق ڕایگەیاند جگە لە دۆسیەی قەرەبووکردنەوەی کوێیت کە 4 ملیار و 400 میلیۆن دۆلارە هیچ دۆسیەکی تر نەماوە بۆ دەرچوونی عێراق لە ژێربەندی حەوت. وتیشی وەزارەتی دەرەوە لە هەوڵی ڕێخستنی بەرنامەیەکی هاوبەشدا لەگەڵ کوێیت تا لە ڕێگەی ئەو بەرنامەیە داوا لە نەتەوەگرتوەکان بکات کە دۆسیەی دانەوەی قەرزەکانی سەر کوێیت ببێتە پرسێکی تایبەتی نێوان عێراق و کوێیت. عەوادی ئاماژەی بەوەش کردووە بە دەرچوونی عێراق لە ژێربەندی حەوت بڕی 150 میلیۆن دۆلار بۆ خەزانەی عێراق گەڕاوەتەوە کە پێشتر لەلایەن نەتەوەگرتوەکانەوە بلۆکرا بوو. عێراق دوای داگیرکردنی کوێت لە ساڵی 1990 خرایە ژێربەندی حوتی نەتەوەگرتوەکان و بەپێی ئەو بەندە بەشێکی زۆر لە سامانی عێراق لە بانکە جیهانیەکاندا بلۆکرا بە مەبەستی دانەوەی قەرزەکانی کوێیت. هەروەها لە ساڵی 1996 نەتەوەگرتوەکان عێراقی ناچار کرد بە بڕی 64 ملیار دۆلار واژۆ لەسەر ڕێکەوتنامەی نەوت بەرامبەر خۆراک بکات و لە بەرامبەردا بڕێکی دیاریکراو لە نەوت هەناردەی دەرەوە بکات.